ئازیزانمان، لە تەوەری یەکەم لەگەڵتانین، باس لە دەرخستنی کەسایەتی یاخود دەرخستنی تواناکانی گەنجان و هەروەها گەشەپێدانی کەسایەتی دەکەین. بزانین ئایا گەشەپێدانی کەسایەتی چۆن دەکرێت و هەنگاوەکان چین بۆ ئەوەی کەسێک بێوێت خۆی بەرەو پێش بەرێت، کاراماییەکان و لێهاتوویەکانی زیاتر بەرەو پێش بەرێت، و هەروەها بزانین ئایا دەرخستنی تواناکان پێویستی بەوە هەیە کە بەر پێش ئەوەی تواناکانی خۆت دەربخەی کەسایەتی خۆت بەرەو پێش بەری، یان ئەو هۆکارانە چین کەوا دەکات کەسێک بتوانێت ئەو توانا و لێهاتوویی کە هەیەتی، ئەو ئەزموونەی کە هەیەتی، بتوانێت دەری بخات و پیشانی چواردەوری بدات و دواجاریش بتوانێت لە ڕێگای ئەو توانایی کە هەیەتی بتوانێت هەلێکی کار بۆ خۆی فەراهەم بکات و بژێوێکی لێوە دەست بکەوێت. گفتوگۆی زیاتر لەسەر ئەم بابەتە دەکەین بە میوانداری دکتۆر ڕەئوف کەریم، مامۆستای زانکۆ کە لە ستۆدیۆ لەگەڵماندایە. زۆر دکتۆر بەخێر بێی. سپاس بۆ ئامادەبوون. کاک دکتۆر، با سەرەتا شیکردنەوەیەکی کورتمان بۆ بکەیت لەسەر گەشەپێدانی کەسایەتی و هەروەها دەرخستنی توانا. بە ناوی خوای گەورە. سپاس بۆ ئێوە، ڕێزم هەیە بۆ بینەر و بیسەرەکانتان. زۆر بەخێر بێی. لە ڕاستیدا یعنی هەر لە سەرەتاوە زۆر کەس لە سەرەتاکانی تەمەنیا ئەزانێت کە ئاراستەی بیرکردنەوەی یان خولیاکانی یان داهاتووی خۆی لە چ ئاراستەیەکا بینێ، ئەڵبەتە زۆر جار بە شێوازێکی شێواو لە ژێر کاریگەری دەوروبەر، لە ژێر کاریگەری ئەوانەی کە پێش ئەو ڕۆشتوون، بۆیە شتێک لە لای خۆی دروستەکا، دواتر کە چێتە بواری کارکردنی ڕاستەقینە بۆی کە لە ڕووی دەڕێی خوێندنەوەیە، دووچارێ و حاڵتا بێ کە ئەمە ئەو بابەتە نییە بۆ ئەوە و زۆر جار یان ئەوە خەونی ئەوە بەڵام پێی نەگەیشت، بە هەر ئەو کارە بێ نمرەی نەیەنا، نەخۆش بوو، گرفتێک دروست بوو، دۆخی دارایی ڕێگەی نەدا، لە نەتیجە تووشی حاڵەتێکی زۆر چۆنڵێی داڕوخان، جۆرێ لە داڕوخانە بێت و لێرەیا ئیتر کاتی بڕیاردان دەست پێکا بۆی کە تۆ بزانین ئایا تواناکانی خۆت بەدیەکە یان نا، ئەو شتانەی کە تۆ نەوزانیوە هەتا بەڵکو بەڕاستی تەنها ئەبێ بیاندۆزیتەوە. ئا لێرەیە دوو جۆر لە خەڵک، لە گەنج هەن. یەکێکیان ئەو جۆرەیە کە ئەڵێ هەر ئەمەوێ، هەر ئەمەوێ، هەر ئەمە یا ئەمە یا ئەمە یا هیچی تر. ئەوەی تر زۆر خراپ ئەڕوا، بۆیە دێت زانکۆش تەواوەکە جایوە ناچاری، هیچ حەزی پێ ناکا، سەرکەوتوو نابێ و دواتر ناتوانێت کاری پێ بکە. و جۆرێکی تریشانەیە کە پێوتێ و کەسانی کە ژیان سازن، یعنی ئەزانێ کە ئیتر ئەمە ژیانی ئەمە، ئەمە پسپۆڕی ئەمە، ئەمە بواری خوێندنەکەی ئەمە، ئەمە بوارەیە کە ئەبێ گەشەی پێ بدات و ئەبێ لەسەر ئەم خەتە ئیش کات. بۆیە خۆی یەکلاکاتەوانێ بە جۆرە لە جۆرەکان. ئەگەر ئەوەی کە باستانەکەم بۆ خۆم پیا تێپەڕیم، بۆیە و خەڵکی تری زۆریش ئەناسم، بۆ ئەمە بنەمایەکی هەیە کە لێرە پێوتێت تۆ بێ ئەوە هی تۆیە، تۆی تر ژیانی بۆ دروست کە خۆتی لەگەڵا بگونجێنە. دکتۆر، ئەگەر پرسیارەکە شەخسی نەبێ، ئەو ئەزموونە کەمێک باس بکەی کە خۆ چۆن بەمە تێپەڕی و ئێمە گەنج چی بکەین بۆ ئەگەر وڵی ئاسایی ئەوەیە کە بۆ نمونە من لە پۆلی 12، یعنی بەڕاستی ئەو کاتە، کاتی زوو لە نەوەتەکانە، من نمرەکەم بە حسابی خۆم وا بوو بۆ ئەوەی کە بچم لە بەشێکی باشتر بخوێنم بۆ نمرەی داخل بوونم بۆ پۆلی 12، بەڵام ئەو کاتە 20 ڕۆژمان نەبوو بۆ خوێندن، من 18 ڕۆژیان لە نەخۆشخانە بووم بە بۆی ئازاری گورچیلەوانە. ئیتر دواتر 2 ڕۆژ پێش ئیمتیحانی یەکەم دەرکرام، لە خەستەخانەی جمهوری بووم ئەو کاتە. ئیتر لە بینی وا بووم ئایا بڕیا بدەم دانیشم و کاتە دانیشتنەوە باو نەبوو. ئێمەش لە ماڵەوە خوشک و برامان یعنی هەبوون و باوکیشم داهاتێکی زۆر یعنی متەوازعی هەبوو، بۆیە بە کەڵکی ئەوە نەئاهات کە دانیشم. بۆیە هەر بڕیام دا و من کوڕی گەورەشم و با بخوێنم تازە، بۆیە بڕیام دا شان بەمە بەری کە تەواوی کەم امتحان. کە تەواوم کرد وتم بەشکم ئینشاءاللە بچمە ئەوەی کە نەمتوانی بچمە پزیشکی با بچمە یاسا. زۆر خەون و خولیام یاسا بوو. دوایی بە چەند نمرەیەک، نەوەڵا چەند نمرە نا، بە point، ینی بەڵێ بە point، بە نیو نمرە، کە بە شایەتی هاوڕێکانم کە ئێستا دادوەرن، من لە ئینگلیزی وەرگیرام لە هەولێر. زۆر زۆر پێم ناخۆش بوو، زۆر زۆر تا نیوەی ساڵ لە سەدمەیا بووم، یان نەمە دەی دەرناچووم بەڕاستی. بەڵام خۆشبەختانە دواتر بە هیمەتی هەندێ هاوڕێ و خۆشم و کەسوکارم بیرێکم کردەوە کە ئیتر ئەمە ژیانی من ئاواییە و هاوکاریان کردم. هاوڕێ باشمەوە بەڕاستی گریاندیانم تاوەکو بە خۆما چووموانی و بڕیارم دا کە ئیتر لێرە هەوڵ بدەم. الحەمدلله دواتر تا یەکەمی ڕۆشتم لە بەشەکەی خۆما. یەک پرسیار بکەم هەر بابەتێک هەیە ئێمە زین لەم ساڵانی دواییە زۆر بۆ نە بابەتی گەشە پێدان و گەشە پێدانی مرۆی بەگشتیوانە باسە کرا بەڵام بینیمان ینی لەم دواییانەدا باس لەوە کرد کە ئەمانە بابەتێکن تەنها بۆ هاندانە بۆ دەفعکردنی گەنجانە بۆی کە کارەکەن لە کاتێکدا کاتێک ڕوبەڕووی واقع ئەبیتەوە ئەم گەشە پێدانە زۆر زۆر قورسە و ئەو شتە خەیاڵە نییە کە بۆ منە کەسێک پێمانە لە سەرکەوتوو بە بخوێنە کاتەکان ڕێک بخە یعنی کاتێک ڕوبەڕووی واقع ئەبیتەوە تۆ گەنجێکی بێکاری هاوسەرگیریت نەکردوە ناتوانی ئیشێکی باش بکەی سەرمایەکت نییە کۆمەڵگا دەستت ئەگرێ ئەم گەشە پێدانە کاتێک ڕوبەڕووی واقع ئەبێتەوە هەر بەڕاستی ئێمەی گەنج چۆن بتوانین دەست پێ بکەینەوە یان ئەو ئەو هەلە بۆ خۆمان بڕەخسێنین لە کۆمەڵگا. لە ڕاستیا پرسیارێکی زۆر زۆر گرنگە ئەوە کە لە سەرەتا هەڵەکە هینی بەشداربووان نەبوو لەو بابەتی گەشەپێدانە هەڵەی ڕاهێنەرەکان بوو. ڕاهێنەرەکان. ئەو ڕاهێنەرە بەڕێزانەی کە سەرەتا بابەتی گەشەپێدانی مرۆیان هێنا ئێرە بالذات تحدیدا لەم ژینگەی ئێمە زۆر بە تیۆری قسەیان کرد. یانی گەنجیان هێنا کۆیانە کردەوانێ باسیان بۆ کردن تۆ شێری تۆ ئاوایی تۆ ئەتوانی ئەوە بکەیت تۆ بێ ئەمانە هاندە تۆتان فریانی زۆر شت کە قسەکان قسەی نەزەری و نەئەهاتە سەر ئەرزی واقع بۆیە زۆرێک لەوانە کە سەیریان کرد زانیاریەکی کۆکرۆتوانێ بەڵام نازانێت چی لێ بکە شتێکی لە ناخایە بەڵام نازانێت چۆ بەکاری بێنێ بۆیە ئەمە تەنها ئەو بابەتانە تەنها لەو بابەتانە ڕاستە کە جۆرێک لە mindset ت بگۆڕێ ینی چۆن ئەوەی پێوترێ ینی چۆن لە بنەمای بیرکردنەوە بکاتە ینی جۆرێک لە ئەرێنی بوون بێ لە ژیانتە ئەوە باشە بەڵام ئەوەی کە تۆ هەموو هونەر و کارامەیەکانیش بێنی بە تیۆری عەرزیکەی ئەوە زۆر خراپە ینی بەڕاستی ئەبێ ئەم شتانە هەمووی بە شێوازی شێوازەکان بیهێنی لە چونکە هەموو مرۆڤ لەگە مرۆڤی تا ئەزمموی جیاوازە ئەبێ ئەو کەسانە کە ئەیانەوێ شارەزا بن لە بوارێکە ئەبێ لەو بوارەیە بێ بە شێوەیەکی کارەکی ڕاهێنانی پێ بکەیت یعنی کاتی ئەڵێ بابەتی متمانە بەخۆبوون بخێتە چەند دۆخێکەوانم کەسە کە متمانەی بەخۆی بێ من شتێکتان بۆ باس کەمە کۆرسێکمانە بوو هینی دامەزراوەیەکی بەریتانی بوو تایبەت بوو بە هونەرەکانی سەرکردایەتی کردن یەکێ لە بابەتەکان بابەتی چارەسەرکردنی گرفت و ئەوانە یان لە پڕ کە چۆن گرفتێ چارەسەری کە ڕووبەڕوو دەبێتەوە ینی لە هۆتێلێکا بووین لە وڵاتێکی تر لە دوای ڕۆژی دووەم کە ویستمان ینی نامەیەک هاتبووە ژووری هۆتێلەکە بۆم نووسرابوو سەردانی پرسگە بکە دوای کۆرسەکەت وتمان باش دوای کە ویستمان بچینە هۆڵی خوێندنەکە سێ دریان لەسەر خست نیانێش بڕۆین دواتر وتمان چیە وتیان بچون بۆ پرسگە کەچینە پرسگە هێزێکی زۆری لێبوو ینی هێزی لێ و هێزی لێ بەڵام بە بێ چەک بوون بەڵام جلی سەربازیان لەبەراوە پێمان سەیر بۆ چیوانە زانی کەڵم هێزی زۆر ینی تقریبا هەش نۆ کەسی لێو ینی زۆر بوو لە ناو لۆبی هۆتێلەکە پێمان سەیر بوو دوایی وتیان ئێوە گرفتان هەیە ناتوان بچنە ژوور تەمان ئێوە گرفتان هەیە لە ڤیزەکەتان کە پێی هاتوون ینی ئەبێدان ینی کێشێکیان بۆ دروست کردین کێشەکەش مازین نییە ناچۆ چۆن لە فڕۆکەخان داخڵەبی بۆیە بەڕاستی بۆ کێشەیە یەکەم جار ئێمە زۆر شڵەژاین هەر بە جدی ترساشین وتمان بەخوا تەواو خۆی گیرە لەبەرەوە دواتر دەرکەوت بەڕاستی بۆ تاقیکردنەوەی کە ئەمە من نەبووم تقریبا 12 کەس بووین لە گروپەکە ئەو دوانزەی کێشەتان هەیە ئێمە 40 کەس بووین بەگشتی هەرێکیشی وڵاتی بوو ئەوە نەبوو لە هەمووان خەڵکی کوردستان بین یەکتری بناسین و کاکە با ینی ینی هات قسەیەک هاتە پێشوانێ بەڕاستی کە یەکەم قسەکەرەکە من نەبووم لەوە کە یەکێک کوڕێک بوو ئەگەر هەڵە نەبم ینی خەڵکی ئەفریقا بوو وڵاتێکی ئەفریقی بوو وتی هەستەکەم ئەمە فێڵێکە ئەمە شتێکە بمان خە ناو کێشەیەکەوە فعلەن زۆر جوان دەرچوو هاتی لەگەڵ مامەکە چۆن کێشەکە چارەسەکەین چوونە ژوورێکەوە دیراسەمە چین لەگەڵ کیا قسە کێ ئەنی خستیان ناو حاڵتێکەوە یعنی بە جدی چوونە ناو واقعەکە ئەوەی لێرە دروست باست بۆکە بەڵام دوای بەجێ دەیڵێ یعنی قسەیەکە بۆکە پارێک لەوەچە بدەیت دواتر ئەوە ئەوە خراپیەکەیەتی. زۆر باشە دکتۆر گەشەپێدانی کەسایەتی لە چ کاتێکدا پێویست ئەکات یاخود لە چ کاتێکدا کەسێک ئەبێت هەست بەوە بکات کە پێویستی بە گەشەپێدانی کەسایەتی خۆی هەیە بۆ ئەوەی لێهاتووی و کارامەیی زیاد بکات؟ هەموو کاتەکان بەڕاستی گرنگن، بەڵام هەستیارترین کات بۆ بیناکردنی کەسایەتی خوێندکار و گەنج ئەگەر زانکۆ بێ لە پەیمانگا بێ ئەو ماوەی خوێندنەیەتی. ینی بە تایبەتی خوێندنی ئەوەی پێێ خوێندنی زانک بەرایی کەواتە یان یا یا دبلۆمیان بکالۆریۆس. ئەو ماوەیە زۆر زۆر هەستیار ینی سەر و 18 ساڵ زۆر زۆر هەستیار ینی لە ڕووی قانونیشەوە ینی لەسەری ماڵە ینی بۆیە ئەو تەمەنە زۆر هەستیارە بۆیە من بەڕاستی جای پێشوازم هەر لێرە عەرزم کردن منەوە چەند ساڵێکە خۆم بە خواستی خۆم سەرەڕای خوێندکارانی خوێندنی باڵا داواکەم خوێندکاری قۆناغی یەک وەربگرم وانەیان پێ بڵێم چونکە مەبەستمە کە لە نزیکەوە هەندێ شتیان پێ بڵێم لەسەروی کە چەنە گرنگە ئاگایان لە ژیانی خۆیان بێ ژیان ئەمەی پێویستە بەڵێ هەموو هاوڕێکانم مامۆستاکانی هاوڕێم لە من باشتر نەبن خراپتر نین بەڵام من زۆر ینی تەرکیزەکەمە سەر ئەو خاڵە بەڕاستی. کاک دکتۆر باس لە دەرخستنی توانای گەنج بکەین گەنجێک چۆن توانای خۆی دۆزێتەوە ئایا هەر بەڕاستی ئەم توانا ئەبێ دروستی بکە یان ئەوەتا ئەبێ خۆی هەندێک شت تاقی بکاتەوە بۆی بزانێ هەر بەڕاستی توانای لەمە هەیە جاری وای هەست بە خۆت ناکەی بەڵام پێتەڵێن تۆ لەم شتایە زۆر باشی و خاڵێکی ئیجابیە بۆ تۆ ئەگەر کاری لەسەر بکەی. ئەوە زیاتر مەگەر لە دەنگە یعنی دەنگە خۆشە بۆ شتێکی پێ ناکەی یا مەسەن ئەوە گرنگە یا لە توانایەکی وەرزشی یا زۆر جار بەڵام بە شێوە گشتیەکە شێوە گشتیەکە بەڕاستی ئەوەی کە زۆر گرنگە گەنجێکی بەڕێز ئەبێ سەرەتا وەک عەرزم کردن یعنی شتێکی پێ دێ لە ئینگلیزیا بڵێن priorities یعنی ئەولەویاتی خۆی یعنی چی پێش چی دانێت یعنی جاری وا هەیە لە حەزی لە پسپۆرەکەی خۆی نییە شتێکی تر دانێ بۆ نمونە هەیە ئەندازیاری خوێندووە بەڵام حەزی لە بەڕێوبەرایەتی ئیشی بەڕێوەبردنە بۆیە دێت ئەوێ لەو بوارە هونەرەکانی زیادکە کارامەیی خۆی بەرزکاتەوە بۆیە ئەم ئەم جۆرەشمان هەیە ئەوەی کە زۆر گرنگە یەک سەرەتا بێی بزانین تۆ لە چیا باشی تەمەن هیچ کەسێ لە هیچ شتێکا تەنها یەک شتا باش نییە هەموو مرۆڤێ لە چەند شتێکا باشە بەڵام بە ڕیزبەندی هەموو مرۆڤێ ئەوەی خوێندویەتی ئەوەی نەیخوێندووە هەمووی بۆ بۆ شتێک باشە لەبەرەوە تۆ بێ بیرۆزەوە کە خوای گەورە هیچ کەسێک بە بێ کەڵک دروست ناکە یعنی ئینسانێکە لە ئەحسن تەقویما دروست کرابێ کەواتە بە دڵنیاییەوە توانای هەیە کارامەی هەیە شتی هەیە بەڵام تەنها ماوە بیدۆزێتەوە. من هیچ کاتێ لە ڕاهێنانەکە من ڕاهێنانەکانم زۆربەی کارەکی یانی بە تەتبیقی ئەیڵێمەوانێ بە هیچ جۆرێک یانی بە بەڕێزە ناڵێم ئەوە تۆ شتێکت پێ نییە من پێت ئەدەم پێت دەڵێم شتێکت پێیە ئەیدۆزمەوە لە خۆتا ینی بۆ ئەبێ بۆی بگەڕێن بە یەکەوە تۆ ئەلەما باشی ئەوە ئەنجام بدە بۆیە کە ئەمانەی دۆزی و ئەوجا سەیرەکە کە بۆ نمونە ئەڵێ من توانای بەڕێوەبردنم بەهێزە ئەبێ بێت بزانێت چەند دەرفەتی بەڕێوەبردن هەیە لەو یەکەم جار لە ژینگەی نزیکی خۆی ژینگەی دوورتر مامناوەندیە بۆ منەوەش نفسی وڵات نفسی شار ئەو جاڕوا بۆ ژینگەیەکی دەرەوەتر بۆ ئاستی نێودەوڵەتی چی دەرفەتێکەیەت بۆ ئەم توانە بخوا ئەگەر زانی ئەم دەرفەتە کەمە یعنی کاڵم ئەم دەرفەتە کەمە بۆ نمونە ئەگەر ئێستا هەر وەکو نمونەیە باسی کەین بابەتی بەڕێوەبردنی social media لەوانەیە بابەتی بە تۆ لێرە بتانی ئیشی social media و کۆمپانیا بکەی لە وڵاتێکی دیکەش ئاساییە. بەڵام ئیشی ئیداریکردن ئیداری موسسەیەک تۆ بێت تەنها لە ژینگە نزیکەکەی خۆتا بگەڕێ یان ئەبێ ئەگە بڕۆ بۆ ئەوێ ناتوانانی بە ئۆنلاین بیکەی بێ گەشتی بۆ بکەی بێ ئەسڵ چی لە وڵاتە دانیشی کە زۆر جار دەرفەتەکە لەسەر ئەو کۆمپانیا سەختتر ئەوەستێ بۆ بۆیە ناتبات هەر لە وڵاتی خۆی خەڵکە دۆزێتەوانێ هەندێک لەو شوێنانی تر کە ئیشەکانیان بە شێوازی ئۆنلاین نەکرێت دەرفەتی کارا ڕەخسێن لەسەر ئەو ژمارەیەی خەیاڵییە کە لە هیندستان و پاکستان خەڵکی هیندستان و پاکستان ئیش بۆ کۆمپانیا ئەوروپی و بەریتانیەکان ئەکەن لە ماڵی خۆیانەوە. ئەوە ینی ئەوەی نیز ئەڵێ working pajamas ینی تۆ لە ماڵەوە بە ئیسراحەتی خۆ دانیشە و ئیشەکان کە بۆ شوێنێکی تر بەڵام بە بە داهاتێکی کەمتر لەوەی ینی ئەگەر ئەم بە 300 400 دلار ڕەنگە و ئیشەی بۆ بکات لە کاتێکە لە وڵاتی خۆی ڕەنگە بە 2000 پاوەنیش دەستی نەکەوێت. بۆیە ئەبێ بۆی بگەڕێی. ئەوەی کە بە ڕای من گرنگە لێرە باس کرێت ئەوەیە بۆ ئەم وەزعە هاتووەتە پێشەوانە کە ئێستا ینی ئەوەی کە برینە ئەساسیەکەی کە باسی کەین حەزەکەم ئەگەر دەرفەتێک لەسەرەوە قسەیە بکەم. ینی ئێستا نۆ ڕۆژە لەگەڵ چەند هاوڕێکا قسەیەکم کرد وتم ئەم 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 جیلەی ئێمەش باشە. لانی کەم ئەم جیلی ئێمە زۆرێکمان ئەومان داوە دامەزراوین بە جۆرە ژارەکان دامەزراندن هەبووە توانیمانە نەوەکانی خۆم بڵێ مناڵەکانمان با بڵێن پێ بگەیەنین و مەسرەفیان بکەین تا بخوێن و خوێندن تەواوکەن گرفتەکە لەم نەوە خۆیەتی کە ئەبێ بە باوک و دایک خۆی دانەمەزراوە خۆی ئیشی نییە مناڵەکەشی پێ بگەیەنێ بیێنتە زانکۆ. ئەمە زۆر زۆر کێشەی کەلم دانەمەزراو باسی تەنها کەرتی گشتی ناکەم باسی کەرتی تایبەتیش لەسەر کارێک دانەمەزراوە ئێستا یانی کارێکی نییە داهاتێکی نییە دەخلێکی نییە کە بتوانێت. پێی بژی و نەوەکەی خۆی بۆیە یانی بە دووری نازانم وای لێبێ باپیرەکان مناڵەکانیان نەوەکانیشیان و مناڵەکانی خۆشیان بژێن ئاوا بڕوا یا داپیرەکان ئەمە گرفتێکی گەورەیە ئەوە ئۆباڵی ئەمە بەدەستی ئەوە بەڕێزانەیە کە حکومڕانیان بەدەستە لەم وڵاتە کە بەڕاستی بەڵێنە دەن و جێبەجێ ناکەن یعنی ئەزمەیەکی تەنگژێکی زۆر گەورەیە ساڵانە نزیکەی 50 هزار خوێنکار لە زانکۆ پەیمانگانی کوردستانە لە ئەهلی و حکومی تەخەڕوجەکە خوێندن تەواوەکە هەمویان بەدڵی خۆش و ئاهەنگی وێنەگرتنەکەن پارە خەرجەکەن کەچی دوایی کە دەچنە دەرەوانێ بە هەمووی چەند ژمارێکی زۆر کەمیان دەرفەتی کاریان دێتە بەردەست. ئەمە ئەرکی دەسەڵاتە، ئەرکی حوکمڕانی ئەم وڵاتەیە، ئەرکی حکوومەت و وەزیرەکانە کە ئەرکی ئەنجومەنی وەزیرانە، ئەرکی سەرۆکایەتی هەرێمە، ئەرکی سەرۆکایەتی عێراقە، ئەرکی ئەنجومەنی وەزیرانی عێراقە، ئەرکی هەموو پەرلەمانتارەکانە هەموو جۆرە کارێ بکەن و فشارێ بکەن بۆ خاتری ئەوەی کە ئەم دۆخە بە ئاقارێکا بگەین چونکە تۆ هەموو ساڵێ خەڵ ئێستا گرفتمان لەوە نییە خەڵکێکی زۆر خەڵ ینی با بڵێن خانشین بۆ بە تەنها گرفتەکە وای ئەمانی تریش لێرە دانەمەزراون دەرفەتی کاریش هەموو نەڕەخسێناون نە شەریکاتە نە مەعامل و کارگەکانە نە هیچ جۆرە لە بزنسێکە کە بە کەڵکیەوە بیانی زۆر دیاری کراوە زۆر جار لە نەتیجەیە لە دەرەنجامە گەنجێکی زۆر دانیشێ ئیشی نییە لە ماڵەوە زۆر جار تووشی گرفتێکی دەرونیە بێ کامە بەڕاستی ئۆباڵەکەی بە ئەستۆی ئەوانەیە کە باڵادەستن و ئەتوانن چارەسەری کەن خوا ئاگادارە چۆن ئەتوان مەسەڵەن پرۆژەیمان پرۆژەی ڕووناکیمان ئەتوان نازم چۆن ئیشی بانک ڕێکەخەن و پارە و موچە ئەتوانن بابەتی بێکاریش کەن ئامانجی یەکەمی کابینەیەک و بە تەواوەتی چارەسەری کەن ئەگەر ئیرادەیان نەبێ ئەمە خاڵێکە ئەمە بەشێکی ئۆباڵی بە ئەستۆی ئەوانە و بەشێکی تری ئۆباڵی بە ئەستۆی گەنجە بەڕێزەکە خۆیەتی کە ئەم گەنجە بەڕێزە زانکۆ تەواوەکە لە پسپۆرەکەی خۆیان بۆ نمونە شتێک ئەزانێ شتێک فێرە بێ چەند بەداخەوە بە بۆنەی زۆر جار بایکۆت و شتەکانەوە کەم فێرە بێ بەڵام لەو لاوە وا ئەزانێ بەس ئەمەی بەسە. من دەرچووی ئینگلیزی بم ئینگلیزیەکەم باش بوو یەکەم دووەمم سێیەمم ئیتر ئینگلیزیەکە یان هەر ئەوەنەش دەم بەس ئینگلیزی جوان قسە کەم ئیتر من ئیشم دەستەکەی وا نییە ئەمڕۆ بازاری کار خەڵکی زۆر ینی بە جیاوازی مامەڵە ئەکا ئەمڕۆ پێویستەکە کۆمەڵێک کارامەی و هونەری هەبێ لە یەک کەسا و لە یەک ینی ئەوەی پێوتێ encyclopedic ینی فەرهەنگی بێ کەسەکە ینی لە هەر شتێک شتێکی لێ بزانێ ئەجا لە شتێکیش هەموو شتێ بزانێ کە پرسیارە لە پسپۆریەکەی ینی نەبێتە بابەتی بانگەشە بەس چەند هەندێک ئازیزم هەیە شوێنێکیانی بە ناوی کۆمپانیای برایت ڤیژن لەوێ کە ئیشی ERP سیستم و ئیشی شەهادات و ئیشی دەوراتەکەن کە خەڵک چاوپێکەوتن دەکەن وەکو ڕاوێژکارێک جارجار بڵێن من هاوکاریانەکەم یا وەکو ڕاهێنەرێک ئەو کەسان گەنجە بەڕێزەکە دێ بۆ ئەوەی دابمەزرێ سەیرەکەین دێت یعنی بۆ نمونە دەرچووی نزیکی نزیکی باش دەزانێ بەڵام عەرەبی نازانێ دەرچی کارگێڕیە لە هونەرەکانی کارگێڕی تێگەیشتووە بەڵام هەندێک شتی تر هەیە کە نایزانێ کۆمپیوتەر نازانێ بە باشی و کۆمپیوتەر نازانێ ینی ئێستا مۆبایل زۆر بە باشی توانێت تایپی بکە بەڵام کۆمپیوتەر نازانێ بەکاربێنێت هین دەستی خرە بەردەست لاپتۆپی خرە بەردەست ناتوانێت چوار ئیمەیلی باشی پێ بنووسێ بەڵام مۆبایلەکەی بەرێ توانێت بە خێرایی بکات جا بە ئەگەر ئیجازە ئەو بەرگە تەواوکەم بۆیە پێویستەکە بەڕاستی بە بڕای من با ئەگەر بزانین دەسەڵات بێباکە لانی کەم سا پەنجاکەی خۆمان چاکەین گەنجە بەڕێزەکان کچ و کوڕەکانمان ئەمەی بەبەستم باسی خۆم ئەەکەم ئەمانە گرنگە بیکەن پێویستەکە لانی کەم هەموو گەنجە سێ زمان بزانێ پێویستەکە ئینگلیزی کوردی عەربی بزانێ ئەگەر نا یەکێکیشیان نازانێ زمانێکی تر کە پێ حەزەکە با زمانی وڵاتێکی دراوسێ بێ زمانی وڵاتی ئەوروپی بێ زمانێکی وڵاتی ئەفریقی بێ هەرچی بێ ئاسیایی بێ مهم زمانێکی تر بزانێ یعنی سێ زمان ئەبێ بزانێت چونکە دەرفەتی کاری زیاکە ئەبێ کۆمپیوتەر بزانێ کالم کۆمپیوتەر ئەبێ لە هەندێک package ی ئەساسی ئەبێ بتوانێ تایپ بکا بە خێرایی بەبێ ئەوەی وای لێبێ بەس تەنها سەیری تێکسەکە و تایپ بکا و جارجار سەیری شاشەکە بزانێ غەڵەت نەڕۆشتووە کیبۆردی هەر نەبێ سەیرکردنی کیبۆرد لە تایپە وەکو وایە لە سیاقەتا سەیری قاچی خۆ بکەیت کە بەنزین ئیسۆ سەر لێ تێکەچێ بۆیە ئەبێ ئەمانە بکەی ئەبێ فێر ببێ بزانێ چۆن لەگەڵ ململانێکانا ئەڕوا ئەبێ فێری هونەری سەرکردایەتی بێ بێ فێر بێ لەگەڵ تیما ئیش کا ئەبێ فێر بێ بە تەنها ئیش کا ئەبێ زۆر شتی تر هەیە کە بەڕاستی فێر بێ ڕێز لە سیستمی organization ێک لەن ڕێکخراوێ بگرێت ناو ئەو شوێنەکە ئیشی تیاکە ئەبێ فێری هونەرەکانی گفتوگۆی پیشەیانە بێ کە هەندێک لەمانە لەگەڵ چەند شتێکی دیکە فێر بوو هات بۆ لای کەسێک چاوپێکەوتنی بکە کە من بۆ خۆم لەوانەیە بڵێم دەیان. نا لەم سەدان زۆرم نەوتووە کە خەڵکم بینیوە بۆ بۆ چاوپێکەوتنی کار ینی کە ئەمەی تیا بووی تر تۆ ناتەوێت لە دەستت دەچێ چکە کەرتی تایبەت بە شوێن توانای باش ئاگەڕێ ئەگەر مناڵی خۆشی بەدای نانێگە تواناکەی نەبێ بۆیە من هیوادارم هەم ئەو بەشە بە خۆیان بچێتەوانێ ئەو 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 ئەرکە لەسەر گەنج سوکا و دەرفەتی بۆ بڕەخسێنێ هەم گەنجیش خۆی ئاگای لە خۆی بێ بەڕاستی. جا دکتۆر ئێستا تۆ ئەو مواسەفاتانەی باست کرد ئەو کۆمەڵە شتەی باست کرد لە گەنجێکدا بوونی هەبێ گەنجان ئەڵێن لایەنی دارایی هێند باش نییە یاخود هیچ بە سەرمایەکمان بەدەستەوە نییە تاوەکو خۆمان بۆ شێوازە باشە پێ بگەین و لەو هەموو بوارەدا شارەزاییمان هەبێت. ئێ باشە بەس کەم کەم گەنجی بەڕێز هەیە مۆبایلی پێ نەبێ و مۆبایلێکی زیرەک کە ڕەتی بین کەم گەنجی بەڕێز هەیە هەچۆنێ بە خەتی ئینتەرنێتی نەبێ ناوە بە ناوە بتوانێت گەشتێ بکە بە ناو ئەو با بڵێن ئەو ئەو زانیاریە زۆرەی کە هەیە بە زمانی ئینگلیزی هەیە بە کوردی هەیە بە عەربی ئێستا گەر نەشزانێ زمانەکە توانێت لە ڕێی زیرەکی دەستکردەوە وەرگێڕانێکی بۆ بکا بۆ کوردی تێی بگا یانی بەڕاستی ئەتوانێ خۆی خۆی پڕ بەهرە و پڕ کارامەیی بکا چونکە گەنجی کورد زۆر زیرەکن ئەگەر مەبەستیان بێ ماشەڵڵا یانی ئەتوانن شتی زۆر زۆر باشیان لە دەرچێ و بەڕاستی کە ڕاستە بێ پارە لە خۆتا خەرجکەی بەڵام کە پارەکە نەبوو لانی کەمەوەیە کاتی بدەیتێ ئەوەی کە دانیشی جاری وایە دوو سەعات و نیو سێ سەعات و بەس هەر خەریکی ئەمەی نایزانی چی و کردووە لانی کەم تۆزێ بۆسە لەسەر شتێ نیو سەعات سەعاتێک لە ڕۆژەکە خۆ بەهرەمەند کە بە زانیاریەکی نوێ بە کارامەیەکی نوێ بە هونەرێکی نوێ لە بوارێکە کە لێ ئەزانی بۆی یعنی کە چویتە شوێنێکەوە بزانی کە تۆ شتت پێیە و عادەتەن زۆر جار دەرفەت کە تۆ شتت پێ بوو زانی و کارەکەت ناداتێ شوێنەکە ئەڵێ بە خۆبەخش بۆ دەکەم قەیناکە دوو مانگ بە خۆبەخش بۆ دەکەم. بەڕێزتان لەگەڵ کاری خۆبەخشیان بۆ گەنج؟ لەگەڵ ئەوام بە مەرجێ بزانێ کوێ هەڵەبژێرێ و ئەو شوێنەی کە هەڵی بژار خۆبەخشی بۆ بکە شوێنێک بێ کە ئەمەکداری تیابێ کە بزانێ ئەمە بە خۆبەخش بۆی کردووە لێهاتووە کەواتە دوای مانگێ دوو مانگ سێ مانگ ناڵێ دەی خواحافیزی بێ ئەڵێ کەواتە وەرە با گرێبەستێکی کاتی بۆ بکەم. ئەگەر دوای شەش مانگ سەرکەوتوو بی بۆت ئەکەم بە ساڵانە یان دوو ساڵ یا سێ ساڵ جارێ. دکتۆر ئێمە کاتمان کۆتایی هات دەست خۆش بێت بۆ وتەکانت زۆر سپاس دەکەین زۆر سپاس بۆ دکتۆر ڕەوف کەریم مامۆستای زانکۆ کە لەم تەوەرە لەگەڵمان بووی. دکتۆر بە هیوای کە گەنجان سوودیان لەم تەوەرە بینیوێ و دڵنیام کۆمەڵێک بابەتی زۆر گرنگی باس کرد دکتۆر.